چەند ڕۆژێک بەر لە ئێستا عەبدولڕەحمان بایز کە پێشتر بەڕێوەبەری ئاوی کانی قرژاڵە بوو، بە ڕووداوێکی نادیار تەرمەکەی دۆزرایەوە لە ئاقاری یان لە چۆلەوانی گوندی یان شوێنی تۆڕەق. دوای بەدەداچوون بۆ ئەو ڕووداوە و دۆزینەوەی لە ڕێگای ئەو ئۆتۆمبیلی کە لە پاش خۆی بەجێ مابوو، ئۆتۆمبیلەکە گەیشت بووە شارۆچکەی یاخود گەیشت بووە سۆران، لەوێ لەلایەن هاوڵاتیەکەوە ئەو ئۆتۆمبیلە و بەسپاسەوە بۆ ئاسایش سۆران کە توانیان ئەو سیارە لەگەڵ شوفێری ئۆتۆمبیلەکە کە ئۆتۆمبیلەکە ئەساسەن خاوەنەکەی عەبدوڕەحمان بایز بووە باز، بەڵام بە مەبەستی فرۆشتن دوای ئەنجامدانی ئەو تاوانە سیارەکەی بردبوو ئەوێ بۆ منزانی بۆی بیفرۆشی و کەسێک لە لای خۆی دانابوو. ئەو کەسە دەستگیرکرا. دوای دەستگیرکردن و دانانی بەرنامەیەک بە هاوبەشی و گەیاندنی ئەو کەسە بۆ شاری هەولێر، تواندرا دوای 24 کاتژمێر لەسەر ڕووداوەکە تاوانباری سەرەکی مومتاز عەبدولقادر مەحمود و خێزانەکەی بە ناوی سەوسەن عومەر عوسمان و لەگەڵ هاوکارێک بە ناوی ئیبراهیم بایز کە برادەری تاوانبارە دان بە تاوانەکەیان بنێن و ئەو بەرنامەی کە دایان ڕشتبوو بۆ ئەو کەسە لە ڕێگای ئەو ئافرەتە، دوای ئەوەی کە کارەکە ئەنجام دەدەن چاو و دەستی ئەو کەسە واتە عەبدولڕەحمان بایزەکە دەبەستن و دەیبەن لە ئاقاری توڕەق، لەوێ بە دوو گوللە دەیکوژن و دوای کوشتنی بەنزینی پێدا دەکەن و دەیسوتێنن. کەواتە تاوانەکە زۆر لەوەی گەورەترە کە تەسەور دەکرێت. دوای گەیاندنی تەرمەکە بۆ پزیشکی دادی واتە طب عدلی، سەرەتا نەناسراوە کە ئەو تەرمەی کێ، لەبەرەوەی سووتاندبیان، بەڵام دوای بەدەداچینی ئەباڵان لە برادەرانمان لە نێشتنی تاوان و هەموو ئەو کەسانەی کە بەشدار بوون لە ئەم دۆزینەوە ئەو تاوانبارانە لەگەڵ بنکەی پۆلیسی تۆڕەق و بە هاوکاری برادەران لە ئاسایشی سۆران، تواندرا ئەو کەسانە لێرە ناو شاری هەولێر دەستگیرکەن و دوای لێکۆڵینەوە دان بە تاوانەکان بنێن و ئێستا پەراوی لێکۆڵینەوە بۆ ڕێکخراوە بە مادەی 406 کە تاوانەکە گەورەیە، هەم پێشتر بەرنامەی بۆ داڕێژراوە، هەم کوژراوە، هەم دوای کوشتنیشی تەرمەکە سووتاندراوە. سووتانی تەرم بە مەبەستی شێواندنیتی بزرکردنی تاوانەکەیە، بەڵام بە هیمەتی هەموو لایەک و خوای گەورە تواندرا ئەو تاوانباران دەستگیر بکرێن و دان بە تاوانەکەیان بنێن.